بەڵێ دووبارە سڵاوتان لێبێت بەردەوامە بین وەکو لە سەتای بەرنمەیە لەگەڵ سانایە باسمان کرد کە تەوەرێکی سەرەکی ئەمڕۆمان کە قسە و باس و گفتوگۆی لەسەرەکەین ئەویش بارودۆخی کەمەندامانە گوزەرانیانە ژیانیانە ئەو پێداویستیانانەی کە پێویستیانە بەتایبەت لە مانگی ڕەمەزانە لە چەند مانگی ڕابردووە یاخود بڵێم ساڵی ڕابردوو پرۆژەیەک هەبوو کە بۆ کەمەندامان جێبەجێ کرا و کەوتە بواری جێبەجێکردنەوە باز لەو پرۆژەیەشەکەیم زین بە کوێ گەشتووە بە ئەمانە هەمووی قسە و باسی لەسەرەکەین لەگەڵ کاک سامان حسێن سەرۆکی یەکێتی کەمەندامانی کوردستان کە بە خۆشحاڵیەوە لە ستۆدیۆ لەگەڵمانە میوانە لەگەڵمانە ئامادەیە کاک سامان زۆر بەخێر بێی. زۆر سپاس. خۆشحاڵین لە لەگەڵمانای. بەخێر بێی سەرچاو. با یەکەم پرسیار بۆ دەست پێ بکەم دایمە بە گڕوتینەوە لەسەر شاشەی تەلەفیزۆنەکان لە کۆنگرە ڕۆژنامەوانیەکان لە کۆڕ و کۆبوونەوەکانە دەرەکەویت باسی مافی کەمەندامانەکەی باسی حەقی کەمەندامانەکەی بەردەوامی لەسەر ئەو ڕێبازەت و بە کوێ گەیشتووە گوزەرانی کەمەندامان؟ سپاستان ئەکەم. بەداخەوە بێ ئەم بەیانە تۆزێ سەر و دڵی بینەرەکانمان بگرین لەبەروی کە بەڕاستی هەر لەسەر ئەو قسەی جەنابتەوە ئەو وەزعی کەمەندامانە وای لە من کردووە کە من بەو شێوازە پەیامەکە بگەیەنم چونکە ئێمە ئەرکێکی ئەخلاقی و مێژووی و ڕێکخراوەی لەسەر شانمانە کە بووینەتە سەرۆکی یەکێتی کەمەندامان یا هەر سەرۆکی تر وەکو من لە ڕێکخراوە کەمەندامیەکان ئەبێ وەکو خۆی پەیامەکە بە سادقی بە جوانی بگەیەنێ نابێت ئێمە هیچ شاردنەوەیەکمان هەبێت لەوەی کە وەزعی کەمەندامان چۆنە لە کوردستان کێشەشمان نەبێت کێ پێی خۆشە یا کێ پێی ناخۆشە پەیامێکی ئینسانی جوان هەیە پێی ئەوترێ کەمەندامان لە هەموو وڵاتە عەرەبیەکان لە هەموو وڵاتە ئەوروپیەکان لە ئەمریکیەکان کەمەندامان پێگە و ژیان و تایبەتمەندی خۆیان هەیە من ئەم چەند ڕۆژەی پێشوو لە عەمرە بووم بڕواکەی لە زۆر سپاس لە لە قەرەباڵغترین شوێنەکانی مەکە و مەدینە دەیان لۆگۆی کەمەندامی دانرابوو کەس نەی ئەوێرا بچێتێ کە من ئەچووم ئەوەستام زۆر پێیان پێیان سەیر بوو هەر لۆگۆکەی سلێمانیم دانا بەڵام دواجار تۆ کەمەندام یعنی ئەونە پارێزراوە لە ماڵی خواوە شوێنی کەمەندام پارێزراوە هەتا نێو قورعان هەتا ناو دەرەوە هەتا هەموو وڵاتە ئەوروپی و ئەفریقی و عەربیەکان جگە لەم وڵاتەی ئێمە بەداخەوە لە عێراق و لە هەرێمی کوردستان کە بڕوابوون بە قەزەی کەمەندامان زۆر زەعیفە بە شێوازێک نییە کە ئێمە پێمان خۆش بێ بۆیە ئەتوانم بڵێم لە مانگی ڕەمەزانی پیرۆزەیە لە ئێستادا کەمەندامان ڕۆژانە مەرگی خۆیان بە چای خۆیانە بینن بەداخەوە خۆزگە و قسەیە بمتوانە بە شوازی کە بیکەم بەڵام ئەمە ڕاستیەکەی کە ئەبێ بە ئێوەی بڵێم ئێوە کورسات ڕاستگۆترین و هێمنترین و جوانترین پەیام ئەگەێنێ ئێمەش ئەبێ ڕێک شایسەی ئەوە بین کە لەسەر ئەم کورسێ دانیشم ئەوە بڵێم کە ئێوە لە منێ پرسن. کاک سامان مادەم دەڵێ هێندە ڕەوشیان خراپە کەواتە باسی ڕەوشی مامۆ بکەن ڕەوشی کەمئەندامان لە مانگی ڕەمەزاندا چۆنە؟ مانگی ڕەمەزان حەفتا ڕۆژە مووچەمان وەرنەگرتووە باشە بەخێرێ ئەمڕۆ مووچەی کەمئەندامانە من پێش ئەوەی بێمە ئێرە چوومە بانقەکە مووچەکەم وەرگرت باشە خاتوو ئەمە سەد هەزاری مووچەی کەمئەندامانە سە هەزار دینار. لە دوای حەفتا ڕۆژ لە دوای سیانزە ڕۆژ ڕەمەزان و برسێتی بوون لە بەر خوا ئەم سە هەزارە من ئەیەم بە تۆ ئەوە پێنج هەزارمە نازانم بە شتێک بوو وردم کردەوە تۆ ئەم باشە. سە هەزارە ژیانی منی پێ دابین کە عەفو لێت وەرگرم. مەبەستم ئەنی گریمان من ئەیەم بە تۆ تۆ باشە. حکومەتیت باشە. ئەم سە هەزارە جەژنم بۆ دابین کە حەڤە ڕۆژی ڕەمەزانم ماوە بۆم دابین کە مناڵەکانم کە ئەچنە مەکتەب نانی جەژن، جلی جەژن، بەربانگم، پارشێوم، یەعنی بەم سەد هەزارە کەمەندامێک کە خاوەنی پێنج سەر خێزان بێ، خاوەنی حەوت سەر خێزان بێ، نەخێر هەر خۆی بێت، ئەتوانێ حەڤە ڕۆژی ڕەمەزان و جەژن و دوای جەژنیش بەم سە هەزارە دابین بکا؟ ئەوە بۆیە من ئەیەم بۆی ئەمە ئەمە واقعی کەمەندامانە. ئەمە ئەمڕۆ مژدەی دوای حەفتا ڕۆژ جەنابی سەرۆک ڕایگەیاند کە سەر مووچە ئەدرێت. ئەمە مووچەی کەمەندامانە. ئەمە ژیانی کەمەندامانە. ئایا بە سە هەزار ئەکرێ بە ئینسان ئێمە پێی بڵێین ژیان؟ ئەوە بۆیە خستمە سەر مێزەکە بۆی هەموو خەڵکی کوردستان بزانن نە پێویستم بە موبالەغە کردن، نە پێویستم بە موجامەلەیە و نە پێویستیش بۆیە کە من دوور لە ڕووی ئێوە درۆیە بکەم کە وا نییە. بڕۆ ئەمڕۆ سەدان کەمەندام بە خۆشەویستی ئەچن لە خۆشیا بە خەندەوە ئەچن ئەڵێن مووچە وەرەگرین. ئەمە مووچەکەمانە کە من وەرم گرتووە. چی لێ بکەم؟ چی لێ بکەم؟ واز لە ئاو و کارەبا بێنە. باشە قەرارێکە بوو کە مووچەکانتان هاوتای مووچەی کامئەندامانی عێراق بکرێتەوە، چ هەوڵێک دراوە لەم بارەیەوە؟ کوا قەرارەکە؟ بۆ وەزیری کار نەچوو بۆ بەغا چاکی کا؟ ئێمە خۆمان چووین وەکو ئەنجوومەنی باڵای ڕێکخراوە خاوەن پێداویستییەکان چووین سەردانی بەغامان کرد. لەلایەن دکتۆر عزەت سابیرەوە پێشوازیمان لێکرا، لەلایەن دکتۆر خالی شوانیەوە پێشوازیمان لێکرا، سۆران عومەر لە پەڕلەمان پێشوازی لێکردین. چاوەڕێی وەفدی حکومەت بوون. لە دوای ئێمە گڕوتینێکیان لە خۆیان بەررا وتیان ئەچین و ئەکەین بۆ نەچوون؟ بۆ زیاتان نەکرد؟ بۆ مووچەی کەمەندامان هاوشێوەی مووچەی خانەنشینتان زیا نەکرد؟ بۆ مووچەی کەمەندامان و مووچەی هاوشێوەی هەموو ئەو مووچە پلە باڵانەی کە خۆتان مەبەستانە زیا نەکرا؟ بەڕاستی ئەمە بۆ نەکرا؟ منیش لە تۆ پرسم کوا قەرارەکە؟ ئەی قەرار نەبوو؟ قەرار نەبوو وەفدی حکومەت بچێ، قەرار نەبوو وەفدی وەزارەتی کار بچێ، قەرار نەبوو مووچەی کەمئەندامان ببەسترێ بە بەغاوە و بایۆمەتریان پێ کردین و UPN یان پێ کردین و پەنجەمۆریان پێ کردین، بۆ نەکرا؟ ئەی بۆ ناکرێ؟ یەعنی بۆ کەمئەندامان ئەبێ بەردەوام لە خواری خواری هەموو قەزیەکانەوە بێت کە ئێمە 100 هەزارمان هەیە، ئێمە شایستەتر بووین لە خانەنشینان، ئێمە شایستەتر بووین، ئەوان مووچەکەیان 220 هەزار بەرەو سەر بوو، بوو بە 600 هەزار دینار، یەخوا عافیەتیان بێ، بەڵام ئێمە 100 هەزارە، 150 هەزارە، ئەبوایە ئێمە زیاد بکرایە نەک خانەنشینان، بەڵام کەواتە ئێمە بێکەسین، ئێمە کەسێک نییە خەمخۆرمان بێت، ئەوەیە وەزعەکەمان کەی بینیت بڕۆ سەدان کەمەندام ئێستا لەبەر دەمی دەرگای ڕێکخراوەکەی من ئەگەر کەسێک live بۆ بکاتەوە ئەڵێی ڕۆژی حەشرە یەکی ئەڵێ یەن بۆ کیسەیە برنج یان بۆ بۆ کیلۆیە گۆشت وەڵاهی سەدان کەمەندامتان پێ ئەڵێم سەدان کەمەندام وەڵاهی تا ئێستا نە گۆشتی خواردوە نە مریشک کە ئەمڕۆ سیانزەی ڕەمەزانە بەداخەوە یعنی ئەمە کەی ژیانە ئەمە کەی گوزەرانە ئەمە کەی کەی پێی ئەڵێن ژین یعنی من چی بکەم وەڵا نازانم بەداخەوە کاک سامان. خەریکە لە پێست و ژیانی خۆمان دەرەچین. باش کاک سامان ئەم پارەی کە لەویا داوناوە ئەم موچەیە ئەمە نازم هاوکاریە چی لێ تا ئێستا ناوە هاوکاریە موچە نییە ئەمە هاوکاری ئەمە هاوکاری ئەمە پێ کێ دایناوە کاک سامان یعنی زۆر حەزەکەم بزانم ئەمە ئەو کەسەی کە دایناوە هەر بە جدی ئاگای لە بارودۆخی بەڵێ ژیان و سەیرم کە. گوزەرانی خەڵەکەیە ئەوە خەڵکە ساخەکەیە ژیانی خۆی پێ کاتێک بەڕێوە ئەم نابرێ. موچەیە دانرا بەڕێز دکتۆر بەرهەم داینا ئەو کاتە 200 دینار بوو 200 دوو دیناری سەد دینار بۆ سویسریەکە بوو. ئێمە زۆر زۆر بوو وەڵاهی لێشمان ئەمایەوە بەشی هەموو ژیانی ئەکردین. ئەمە ساڵی چەند؟ ئەمە ساڵی 2003 باشە. کە خۆم لە کۆبوونەوەی ئەنجوومەنی وەزیرانا بووم کاک بەرهەم ساڵح سەرۆکی ئەنجوومەنی وەزیران بوو ئیدارەی سلێمانی. باشە. باشە. دوو سێ ساڵ ئیدارەی سلێمانی مووچەی کەمەندامانی هەبوو هەولێر هەر نەیبوو هەر بڕوایان بەو قەزیە نەبوو باشە. دواتر کە ئیدارەکان پێگەشت و پارە گۆڕا بەم سویسریە هاتن چیان کرد کردیان بە 200 هەزارەکان کرد بە 30 هەزار. 30 هەزار ماوەیەک دینار. 30 هەزار، ماوەیەک 45 هەزار، دواتر بوو بە 90 هەزار، ئێسە کۆتا پارە کە ئەمانەنێ ئەو 150 هەزار دینارەیە. یەعنی ئێسە کە 2025 ە لەگەڵ 2002 2003 با بڵێین کە چەند ساڵی فەرقە پانزە 20 ساڵێکی فەرقە با بڵێین 20 22 ساڵی فەرقە هێشتا ناگا بەو عەقڵی کە دکتۆر بەرهەم لەو کاتەیا 200 دیناری دانا بۆ باش. کەمەندامان کە پێی وتم وتی سامان ئەم پارەی کە ئەیین بە ئێوە لە پێنجی و دەیی گومرگ ئەتانێرێ ئی دڕاو هەر بەو نەسە وتی دامان تاشیوە بە زۆر خوا عەفوی کا شێخ بایز تاڵەبانی بوو کۆمەڵێ خەڵک بوون مەجموعێکیان وەفاتیان کرد خوا عەفویان کا هەمووی بە کۆی دەنگ وتی بۆ کەمەندامان کێشەمان نییە بڕی 200 دیناریان دانا بۆ کەمەندامان ئێستا بەو هەموو داهاتە بەو هەموو سەروەت و سامانە قەینا ئێستا قەیرانی داراییە ئەو چەند ساڵی کە پێشتر ڕۆی کە بە بە شیو پارە ئەها بۆ هەرێمی کوردستان هەر ئەو پارەیە بوو کەواتە شتێک نییە لە لەلایەن سەرۆکایەتی ئەنجومەنی وەزیرانەوە سەرۆکی هەرێمەوە پەڕلەمانەوە شتێک هەبێ بە ناوی کەمەدامان هەر پێمان بڵێن ئینسان کاک سامان بڕوا ئەکەی 17 ساڵە مێ سەرۆکی حکومەت ببینم نایبینم. ئاها جا تخوا ئەلێرە با ڕاوگرم جەنابت سەرۆکی یەکێتی کەمەندامانی کوردستانی بەڵێ. چەند کەمەندام هەیە لە لەناو یەکێتیەکەی تۆ کە ئەندام لە ناوی من 3000 کەمەندام هەیە لە هەرێمی کوردستان زیاتر لە 120 هەزار کەمەندام هەیە. باش ئەم 120 هەزارە هەمووی ئەندامی یەکێتی نا. کەمەندامانن؟ لە هەولێر هەمانە لە دهۆک هەمانە بەڵام من خۆم بە نوێنەری هەموویان ئەزانم و باشە. ئەمەی پێ ئەمەی پەیامیم نەگەێنم ئەدە پەیامی ئەم 3000 کەسە نییە پەیامی کەمەندامێکە لە زاخۆ هەتا هەتا پێنجوێن کو تا پێنجوێن خانەقین. کاک سامان هەموویان مووچەخۆرن؟ هەموویان ئەو پارەیان هەیە. وە نەبێ کاتێک کە کەمەندامێک کە ڕێکخراوەکانی هەولێر و دهۆک نقەیان لە خۆیان بڕیوە یەک وشە لەسەر کەمەندامان ناڵێن وە نەبێ ئەوان ملیۆن وەرگرن هەر ئەو پارەی من وەرەگرن بەڵام م. ئەوە سەر لە لە دەم هەموو بێڵێ سەر لە ڕەحەتە. هەموو چین و توێژەکان ئەوەمان بینیوە بەداخەوە بەداخەوە ئەخ ئەوەمان بینیوە نابێ کەمەندام باش ئەوەی ئاخر من ئەمەی ئەوە ئەوە بپرسم یانی کاک سامان کە 120 هەزار کەمەند. کەمەندام هەیە یانی چۆن تا ئێستا سەرۆکێکی حکوومەت نەتانتوانی دابنیشن لەگەڵیا بیبینن دا ئەم داوا ئەم داواکاریانەیان پێ هەر بڵێن یانی. گاڵتەی پێیەت. بڕوا ئەکەی بە مێژووی تەمەنی نێچیرڤان بەرزانی کە لەم کەناڵەوە نامەوێ ناو بێنم بەڵام سەرۆکی ئەنجومەنی وەزیران بوو. بەڵێ. هەزار جار ویستمان بیبینین هەر گاڵتەی پێ هاوکەمان و بیبینین. ئێستا سەرۆکی حکومەت کە کاک مەسرورە ئەمانەیە بیبینین هەر گاڵتەی پێ کەمانە بیبینین. کاکە ئەمانەیە بتبینین بە شەخسی نامەی بۆ نێرین لە ڕێی خەڵکەوە نامەی بۆ نێرین پەیامی بۆ نێرین هەر جواب نایەتەوە. هۆکارەکەی چیە کە هۆکارەکەی ئەوەیە یانی کەمەندام چییە و کەی بەشەرە لای ئێمە یانی کەمەندام چییە؟ هەروا یانی من خۆم کەمەندامم بەڵام ئەمە واقعەکەیە ئەگەر من مافم هەبێ ئەگەر من ژیانم هەبێ ئەگەر من بم وەکو ئینسان بم لەم وڵاتەیە غەسبە لەسەری سەرۆکی حکوومەت بێت پێشوازیم لێ بکا بڵێ بێ زەحمەت وەکو تۆ وتت بۆ تۆ دایم توڕەی بۆ دایم قسەمان پێڵێی بۆ دایم جنێوەی بۆ دایم تەشهیرمان پێکەی ئەدی بزانم کێشەکەت ئەمنە قورسە تا تۆ شەو ڕۆژ لەسەر کەناڵەکانی ڕاگەیاند و کۆنگرەی ڕۆژنامەنووسێ بەسی ئەڵی پارەکە بەشمان ناکا بۆی منیش ڕێک ئەو سەیە بەمە دەست جەنابی سەرۆک بڵێم جەنابی سەرۆک ئەمە موچەکەی منە بێ زەحمەت موچەی ئێوە چەنە موچەی وەزیرێک چەنە پەڕلەمانتارێ چەنە لیوایەک چەنە پێشمەرگەیەک چەنە خانەنشینێ چەنە بۆ کەمەندامێکی قوڕبەسەر کە هەردوو قاچی نییە ئەبێ سەهزا وەرگرێ. توانای ئیشکردنیشی نییە یانی هیچ هەنێ مناڵێکی کەمەندامان شەلە دەماغ چ زەنبێکی هەیە کە تۆ ناتوانێ ئیش بکا. سازاریت هەیە کە لەگەڵ حورمەتم بەس دایبیەکەی مانگی بای سێ سازار دایبی وەرگرێ ئێ چی بکا یانی چ قوڕە بکا بەسەری خۆیا هەموویان شیری تایبە دەخۆن شیرە بە حەڤە هەزارە بە 19 هەزارە خۆزگە ئەو نامە و تەلەفونانەی بۆ منیەت خۆزگە یەک ڕۆژ گوێت لێ بوو وەڵاهی بەرگەی ناگری بە گریانەوە تەلەفونەکە کاک سامان دەستێ دایبیم بۆ پیاکە کاک سامان شیرم نەماوە کاک سامان برنجم یعنی نازانم ڕوو بکەمە کوێ دەوڵەمەنەکانیش ناشکری نەبێ ئەم ساڵیش هەمووی زۆربەی زۆریان دەرگاکانیان قفڵ ویستم کردن. ڕێک پرسیار لەوە بکەم کاک سامان بازرگانان دەوڵەمەندەکان سەرمایەدارەکانتان چەند هاوکاریتان ئەکەن؟ هاوکارن بەڵام ڕێژەیەکی کەمن هەر ئەو کۆمەڵە دەوڵەمەنەن کە پاریش و پێرار و بەست پێرار هاوکاریانە کردوین هەر ئەو کۆمەڵە دەوڵەمەنە دیارەی شاری سلێمانی ئەی ئەوانەی تر؟ نەتانتوانیوە سوود لە سەبەتەی خۆراک و بابەتانە وەربگرن وەرمان بۆ گرتووە ڕەمەزان؟ بۆ نمونە بەڵێ. نازانم ئەگەر ناو بێنم پێیان ناخۆشە بێ هەر ئەوەنەی کەی بینن کاک فاروقە و کاک نەجمەدینە و کاک مەریوانە و قەیوانە و کاک ئاراسە و مەسەلەن کۆمەڵە شوێنی تایبەتن و جگە لەوانە هیچ کەسێکی تر نییە ئەی ئەو هەموو ملیاردێرە ئێ خۆ هەر بینیمان لە چەند هەفتەی ڕابردووە زیاتر لە 100 ملیۆن دۆلار لە بازاری دۆلارەکە زەرر کرا لە پارەی سووریا کەواتە ملیاردێرمان زۆرە دوێنێ مەلا یاسین قسەی کرد و ئەڵێ 400 ئەوەنە ملیۆن دۆلار زەکات هەیە لە لە بەس لە سنووری ویستم سلێمانیە ئا ئەمە و ئەم یەک ئەم ملیۆن دۆلار پرسیارە بکەم زەکاتمان بەنێ زیاتر نیە یەک ملیۆن. نەوتوانیوە ئەو پەیوەندیە دروست بکەی لەگەڵ یەکێتی مامۆستایان یەکێتی زانایانی کوردستانا بێ لەگەڵ وەزارەتی ئەوقافا بێ کە بتوانی لەم مانگە پیرۆزەیا بتوانی لەو ڕێگایەوە ئەو زەکاتە کۆ بکەیتەوە بۆ کەمەندامان یانی ئەوان نازانن نازانن باشە ژیان ئەوە وزای. گریمان نازانن یانی کاک سامان ببورە کە ئاوا قساک من حەزەکەم بۆی هەم زیاتر بچینە ناو مۆزوعەکەوە بەڵێ. هەمیش من ئەزانم کە تۆ بەڕاستی چەند دڵسۆزی لەو نا من لەو سوپاست دەکەم لایەنەیە بەڵام چەند ئینسانیانە باش ئیشەکەی بەڵام ئەوە من لەم کەناڵەی تۆ لەم کورساتەوە بەڵێ کە یەکێکە لە دێرینترین کەناڵەکان هەموو زۆر خەڵک سەیری ئەوکا من داوا لە یەکێتی زانایان ئەکەم داوا لە وەبەرهێنەرەکان ئەکەم داوا لە دەوڵەمەنەکان ئەکەن بیکەن بە خاتری ئەم مانگی ڕەمەزانە فریای کەمەندامان بکەون وەڵاهی نە نانی جەژنیان هەیە نە نانی پارشێویان هەیە نە نانی بەربانگیان هەیە ئیتر ئێ دە ژیانیان فریا هیچ بکەون کاک عنی خۆ من ناڵێم سەروەت و سامانەکەی خۆتە بەرێ تۆ وەبەرهێنێکی من یەم بۆ لات ئەڵێم برای بەڕێزم خوشکی ئازیزم تۆ سەرمایەدارێکی ئەتوانی زەکات کە مەرج غەسبە لەسەرت بێی کاکە ئەگەر زەکاتیشت نییە هاوکاریی کەمئەندامان بکە چی ئەبێ تۆ ئەگەر لە قوتی خۆت و ماڵ و مناڵ ببڕیتەوە دە سەبەتەی خۆراک زیاتر نا هەر دەوڵەمەنێک دە سەبەتەم بۆ بێنێت دە سەبەتەی خۆراک 50 هەزار بخاتە زەرفێکەوە 100 هەزار بخاتە زەرفێکەوە کە هیچ بێین بە نییە دە بۆ خێزان دەوڵەمەنێک بڕوا هیچ بکە نییە کەس 50 نامێنێ هەزار و هاوکاری بۆ 100 هەزار نەگرێ بەڵام لەوەچێ دڵی چەنەها کەمەندام و مناڵ خۆش بکەی. 450 ملیۆن دۆلار زەکاتمان نییە؟ یەک ملیۆن دۆلار زەکات بەن بە کەمەندامان یەک کەمەندام نامێنێ کە بە بێ نانی جەژن و جلی جەژن و نانی ڕەمەزان و سفرەی بەتاڵی بەربانگیان بمێنێتەوە یەک ملیۆن دۆلار نیمانە دەوڵەمەنە ملیۆنە دۆلار بات ئەی بۆ نایەن ئەوانیش بەڕاستی بەداخەوە یعنی وەکو پێویست نایەنە پێشەوە هەر ئەو کۆمەڵە دەوڵەمەنن کە لە فەیسبوکەکەی خۆم بڵاویانەکەمەوە بەڵام زۆر دەوڵەمەنی ترمان هەیە سیارەکەی بایی 60 دەفتەر و 70 دەفتەر و 50 دەفتەرە و ئەسپەکەی بایی 500 هەزار دۆلارە و خۆی نازانم چی. بەداخەوە کاک سامان ئەمە ئیشی حکومەتە حکومەت دەبوایە ئەوە حکومەت دەستی لێ ئەوە بشۆ واز دەستمان لە لێ شت حکومەت بۆیە بێنە بەڵام منیش لێرەوە بەڵام خۆ لەگەڵ ئینسانیەت دەنگی هەیە. خۆمە خەمە دەنگی پاڵ کاک سامان داوە لە هەموو سپاس. دەوڵەمەنەکان و بازرگانان و سەرمایەدارانی سلێمانی بێ هەولێر دهۆک زاخۆ خانەقین کەرکوک هەر شار و شا هەر گەڕەکێک لەم کوردستانە بێ کە بتوانین بە هەموومان هاوکاریان بکەین و دڵی ئەو مناڵانە خۆش بکەین لەم جەژنەیا و لەم پێش جەژنەیا بۆ کەمئەندامان. هەر دەوڵەمەند نا ئەی سیاسیەکان. ئیتر خۆ ئەوانیش. یانی من نمونەیەک گەێنمەوە. خۆ ئەوروپا فەقیری تیا نیە ئەبینی جەنابتان ئەوە ڕۆناڵدۆیە ئەوە یاریزانە بەناوبانگەکانە ئەوە هونەرمەندە گەورەکانە ساڵانە تەبەڕوعات دەکەن خەسەخانەی گەورە دروست دەکەن پڕۆژەی گەورە ڕائەگەیەنن هاوکاری کەمەندامان ئەکەن یەعنی ئەمە ئەمە جوانیەکی نەریتێکە لە هەموو وڵاتانی ئەمە ئینسانێتە ئەمە سواڵ نییە هەنێ خەڵک ئەڵێ سامان تۆ سواڵ کاکە ئەمە سواڵ نییە سواڵیش عەیبە مە بە بە بەمە بڵێی سواڵیش بێ یا ڕەبی یەعنی دەستێ خۆش بێ سواڵێکەکەی بۆ تۆ هەتە من بۆ نیمە بۆ سواڵێکەکەی بۆ کەسێکێکی کە کەسێک پێویستیەتی بالضبط بۆ نەریتی مناڵێکێکی سلێمانی چۆن بووە ئێمە شاری ئێمە شاری عەلی بۆسکانین ئێمە شاری کاک ئەحمەی شێخین، ئێمە شاری پیرەمێردی نەمرین، جاران لە گەڕەکێکا دراوسێکە پێی عەیب بوو خۆی نان بخوا دراوسێکەی عەیب نانی عەیب خۆ هەموومان خەڵکی مەڵکەنی و ئەمانە ئەناسین ئەگەڕان ئەگەر یەکێ نانی نەبوایە ئەیانو هەر با نەشزانێ ئێمە خۆمان کوێکەن و ناکرێ لەم گەڕەکەیا ئەم دراوسێ نان نەبێ بیخوا بەڵام ئێستا کاکەم یاخوا پیرۆزی بێ ئوتوبێلەکەی بایی نزیکەی نیو ملیۆن دۆلارە کاتێ پێی ئەڵێی دوو سەبەتەی خۆراکم بۆ بێنە لێت توڕە ئەبێ کاکە خۆ من هی نیم بتژێنم من خۆ حکومە کاکە وتمان حکومەت نی ناڵێین تۆ حکومەتی بەڵام تۆش لەسەر خوێن و جەستەی ئێمە دەوڵەمەند بووی تۆش لەسەر ئەم خاکە دەوڵەمەند بووی تۆش لەسەر ئەم خاکە دەیان شاری نیشەجێبوونت دروست کردووە بەڵام حەقی خۆتە پارە بەی بە کەمەندامێکی و کاکە عەرەبانەیەکی بۆ بکڕە عەرەبانێکی بۆ بکڕە بە دەست دەڕوات جووتێ دارشەقی بۆ بکڕە با بە دوو سەبەتی خۆراکی بەرێ. باشە کاک سامان هیچ نەکراوە لەسەر ئەوەی کە بتوانن تێکەڵ بکرێنەوە لەگە کەمئەندامان تێکەڵ بکرێن؟ لەگەڵ کێ؟ بۆ نمونە لە فەرمانگەکاندا کار بکەن بتوان کاری خۆیان هەیە بکەن بە خۆیان. ڕێژەیەکی کەم بەڵام تۆ چی لە 5000 مناڵیشە لە دەماغەکەی کە کە بەس قوڕگی ئیشەکا تۆ چی لە چەند هەزار نابینا ئەکەی کە نابینای نابینا نابینایە کورتە باڵامانەیە چی لە چەند هەزار کەمەندامەکەی 70 هەزار کەمەندامەکەی کە هەردوو دەست و هەردوو قاچی نییە خۆزگە دابمەزراینایە بەڵام ئەمانە هەیە بە ڕێژەیەکی ئێجگار کەم ئێجگار کەم وەرە چەند کۆمپانیا و پێڵم 3000 و 4000 مۆزەفی هەیە لێی بپرسە بڵێ چەند کەمەندامە دامەزرانوە وەڵاهی ئەگەر کەمەندامێکیشی تیا بێ وەکو کەمەندام دانەمەزراوە. باشە باشە کاک سامان کەواتە بە گشتی داواکاریەکانتان چین؟ من دووبارە سوپاستان ئەکەم قسەیەکم کرد وتم ئەبێ سەر و دڵی بینەرەکانمان بگرین بەڵام ئەمە واقعە من ئەڵێم ئەو پارەکە نامێ چکە هەرەوم هەیە من ئەڵێم ئەمە پارەی جەژنە پارەی ئەم حەڤە ڕۆژی ڕەمەزانەیە کە ماوە پارەی بەربانگ و پارەی پارشێوە با سلێمانی هەمیشە پێشەنگ بێ لە بەخشینە لە بەخشینە ئەڵێم ببەخشن ئەمە وەعدی خوای گەورەیە ماڵەکانتان ببەخشین کەم ناکا هەر کەسێ بڕوای بەخوا هەبێت تێ ئەگا بەخشین یەعنی چی وە سلێمانی شارێکی جوانە و من کورساتیش کورساتێکی جوانە ئومێدەکەم ئەمڕۆ بکەینە مینبەرێک بۆی کە من لە جەژنا بێمەوە بە خەندەوە بڵێم ئوستاز گیان خاتوون گیان ئەوە لەسەر ئەو بەرنامەی ئێوە و لەسەر ئەو بانگەوازەی ئێوە ئێمە توانیمان هاوکاری 10هزار کەس بکەین لە ڕێکخراوەکەی خۆم یانی ئومێدەکەین وابێت هەر ئەوە داواکاری دوام یەک بابەتێکی تریش بەس بە کورتێک گەر جوابم بەیتەوە پڕۆژەیەک هەبوو کە کاک قوباد دەستی پێ پڕۆژەی ژیانەوە ئەوەی کە سێ ساڵ لەمەو پێش کاک قوباد بەڵێنی یاوە ئێستا چەند tower ێکی بەرز بۆتەوە کەمئەندامەکان بەشداریان کرد و پارەکەیانە حالیەن مانگانە ئەیەن ئاخر قسە کە لە وەبەرهێنەکەم وەرگرتووە وتی 2027 یعنی ساڵێکی ئەم ساڵ ساڵێکی تر ئا کەمئەندامان کلیلەکانیان ئەدرێتە دەست یعنی ئەوە جێی دەستخۆشیە تاکە پڕۆژەیە لە هەرێمی کوردستان بۆ کەمەندام و کوردە باڵا کرابێ. ئەو مواسەفاتانەش دروست کرا کە بۆ کەمەندامی. فول کەمەندامی. لێرەوە لێرەوە بەشکم کاک قوباد بەرنامەکە ببینێ یاخود گوێی لێ بێت داوای لێ ئەکەین کە لەم پێشجێژنەیە گوێی لە کاک سامان و لە کەمەندامان و لە ئەو کەسانە بێت کە پێویستیان پێیەتی و لەبەرئەوەی کاک قوباد هەر خۆی کەسێکە کە بەڕاستی ئەتوانین بڵێین دڵسۆزە بۆ هەموو چین و توێژەکان بۆی واین کە لێرەوە گوێی لێ بێت و بە دەنگ داواکارییەکانیانەوە بێت. خانمی یەکەمی عێراقیش ئەویش خاتوو هەستەکەم شاناز. زۆر دەستی هەیە لە هاوکاری کردنی خەڵکا ئومێدەکەم ئەویش بتوانێت بە هەمان شێوەی ساڵانی پێشووی هەر کردوێتی جێ دەستی دیار بێ بۆ ئینشەڵا هیوایین ئەمانە خاتوو ئەبێتە شاناز گەورە بەڵێ. بەردەوام ئەم پڕۆژانەی هەیە ڕاستە پڕۆژەی بۆیە ئەڵێم منیش خێرخوازی لەو و زەوقەوە پڕۆژەی کە. هاوکاری هەیە بۆیە ئێمەش لێرەوە داوای لێ ئەکەین بۆ هیواین کە بتوانێت لەم پێشجێژنەیە هەم سەردانی یەکێتی کەمەندامان بکا و هەمیش بتوانێت هاوکاریان بکات و بتوانێت دڵی ئەو چەندین مناڵە خۆش بکات لەم پێشجێژنەیە. زۆر سپاس بۆ کاک سامان حسێن سەرۆکی یەکێتی کەمەندامانی کوردستان کە لەم بەشەی بەرنامەکەیا لەگەڵمانا بوو.